هەروەها لە هەولێریش گەورەترین پرۆژەی گەشتیاری لە سەراسی ڕۆژهەڵاتی ناوەڕاس دەکرێتەوە و دروست دەکرێت. هاوکارم ڕێناس عەلی لەگەڵم دەبێت. ئەمێ بزانم ڕێناس ئەم پرۆژەیە چییە؟ لە چی پێک دێت؟ تا چەندە گرنگە لە بواری گەشتیاری بە تایبەتی کە ئاماژە بەوە دەکرێت گەورەترین پرۆژەی گەشتیاری دەبێت لە ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا؟ گوڵباخ، لە ماوەی ئەم دوو ساڵەدا ئەلبەتە کابینەی نوێم گرنگی زۆری داوە بە کەرتیەوە بەرهێنان و ئەو پرۆژانەی کە تایبەتن بە سێکتەرەکانی تایبەتکردن زیادکردنی داهات. گەشتیاری یەکێکە لەو سێکتەرانە و جگەلەوەش ئەو پرۆژانەی کە لە بواری پیشەسازی و کشتوکاڵ و کۆمەڵە سێکتەری دیکە کە ئابووری و بەرهێنان دەبوژێنێتەوە گرنگیان پێدراوە. ئەو پرۆژێش لە چوارچێوەی پرۆژانەدا، بەڵام بێکێکە لە هەرە پرۆژە گرنگەکان و پرۆژە گەورەکانیش لە سەراستی ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ هەم زیادکردنی گەشتیار و هەم بوژانەوەی ژێرخانی ئابووری و ڕەخساندنی هەلیکاری زیاتر. من لەگەڵ بەڕێوەری و بەرهێنانی هەولێر گفتوگۆیەک دەکەم لەسەر کۆی و پرۆژانە و پرۆژێش. تۆ پرسیاری کرد کاک سامان عەرەبم لەگەڵ دا. کاک سامان، سپاس دەکەم بەو دەرفەتە. لە ماوەی ئەو دوو ساڵەی کە ئێوە کارتان کردووە، ئەو پرۆژانەی کە زیاتر جێبەجێتان کردووە لە چ سێکتەرێک بووە و ژمارەی پرۆژەکان چەندن؟ زۆر سوپاس. دیارە لە سەرەتای دەست بەکاربوونی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان و پێی ئەو ڕێنمایی و ئەو بڕیارانەی کە لەلایەن خودی جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانەوە بە ئێمە دراوە، دەتوانم بڵێم پەرەپێدانێکی بەرچاو لە پرۆژەکانی وەبەرهێنان ڕوویداوە و بەشێک لەو پرۆژە ستراتیجیانە ئێستا لە قۆناغی جێبەجێکردندان و وەبەردی بناغیان بۆ دانراوە. لە پارێزگای هەولێر لە ماوەی دوو ساڵی ڕابردووی حکوومەتی هەرێمی کوردستان، کابینەی نوێ بای 6,596,000,000 دۆلار سەرمایەگوزاری لە پارێزگای هەولێر کراوە کە دەتوانین بڵێین لەسەر ئاستی هەموو عێراقیش یەکەم پارێزگایە کە ئەو سەرمایە گوزاری تێدا کراوە و هەروەها 58 پرۆژە مۆڵەتی وەبەرهێنانیان وەرگرتووە کە زۆرینەیان دەتوانم بڵێم لەم ساڵ بووە و لە ساڵی ڕابردوو بووە، کە 31 پرۆژە لە ساڵی ڕابردوو بووە لە ناوەڕاستی ئەم ساڵ تاوەکو ئێستا 23 پرۆژەش لە ساڵی 2021 و پرۆژەکانیش سێکتەرەکانی پیشەسازی و کشتوکاڵی و گەشتیاری دەگرێتەوە کە ئەولویەتی حکوومەتی هەرێمی کوردستانە لە کاتی ئێستادا، چونکە دەتوانین بڵێین هەمە چەشنکردنی سەرچاوی دارایی و داهاتی حکوومەتی هەرێمی کوردستانە و ئەو پرۆژانەش دەتوانین بە پرۆژەی ستراتیجی لە قەڵەمیان دەین، چونکە پرۆژەمان هەبووە خزمەتی سێکتەری پیشەسازی بە دەرەجەیەک کردووە کە لە ماوە و ساڵانی ڕابردوو بەو شێوەیەدا پرۆژەی پیشەسازی ئەنجام نەدراوە. پرۆژەی هەپیستی چییە؟ وردەکارەکەی چییە و ئەم پرۆژە گەشتیاریە یاخۆت بازرگانی و سێکتەرەکانی دیکەشی تێدا؟ پرۆژەی هەپیستی لە ئەیلولی ساڵی پار لەلایەن خودی جەنابی سەرۆکی حکوومەتەوە فەرمان درا کە مۆڵەتی وەبەرهێنانی پێ بدرێ. لە کاتی ئێستادا پرۆژەکە خاوەن مۆڵەتی وەبەرهێنانە و کێشەی ئەو زەوی کە جوتیارانی لەسەر بۆ ئێستا لە قۆناغی کۆتایی و چارەسەری تەواو کرا و قەرەبی جوتیاران کراوەتەوە. پرۆژەکە سەرمایەکەی نزیکەی 5 ملیار دۆلارە لەسەر ڕووبەری 2000 دۆنم لە باکووری ڕۆژئاوای شاری هەولێر ئەنجام دەدرێت لەسەر ڕێگای هەولێر دهۆک و پرۆژەکە سێکتەرەکانی گەشتیاری، وەرزشی، سەکەنی و هەروەها کۆمەڵێک سێکتەری تر کە نەشاتاتی ئەو پرۆژەیە تێدا دیاری دەکات. دەتوانین بڵێین لە شەرق لەوسەد سێم پرۆژەیە کە ئەنجام دەدرێت و کۆمپانیا چینیەکە هەولێری هەڵبژاردووە لەبەر ستراتیجیەت و شوێن و پێگەی هەولێر کە مەزەندە کراوە پێ ئەو کەلچی ئابووری پێشکەش بە ئێمە کراوە. نزیکەی ساڵانە لە سەرووی 14 ملیۆن گەشتیار سەردانی ئەو شارە دەکەن و یەکێکە بەو سەنتەرە بازرگانیانی کە حکوومەتی سین و هەروەها وەبەرهێنەرە چینیەکە پشتگیری تەواویان کردووە کە لە هەرێمی کوردستان ئەنجام بدەن و هەولێریان اختیار کردووە. کەی دەست بە جێبەجێکردنی دەکرێت و تا چەندە هەلی کار دەڕەخسێنێت؟ خۆی بەپی یاسای وەبەرهێنان دوای پێدانی مۆڵەتی وەبەرهێنان لە ماوەیەکی یاسایی جێبەجێ دەکرێت و هەروەها ئەو پرۆژەیە بە پێی ئەو کەلچی ئابووریەی هەلی کار بۆ 8000
کریکار دابین دکات که اما بر رسمی آگاداری او کمپانی امان کرده تو که زور به هر زوری کریکارانی خومنده بن و هر وها اوانی تنها تکنیکی کار نبید که پیوسته کمپانی ها که بخوی دابینیم که لهمان کاتیش دا او پروژه چی استراتیجی که کاریگری راسته خوی لسر جرخانی آبوری و هر وها گشتیاری و هر وها سکترکانی تیریش لخو دگرید ام سال ببراورد به سالانی پیشتر تا چند کردی و برهنان بوجاوتا ولا پرزگای هولیر؟ دتوانم بلیم اگر قیاس کهین لگر سالی را بردو به ستا دو ست رژه پروژکانی و برهنان زیادی کردوا چون که به پی او داتایانی استا دیخین بردستی زنبتن لسالی پر سی و یک پروژه بوا بلام لم سال تاوکو ناو راستکی 23 پروژه اگر تا کوتای سال حسابی بکن دتوانین بلند دو هندی سالی پر زیاتر دبید و آواش براستی بپی او پروپوزالانی که پیشکش به ایم کرایت او که استان زیکی 300 پروپوزالیج آمادن لب پیدانی مالاتی و برهنان اوی که باسم کرد خوان مالات نو استا پروژه کن باشه چی اندز بکار بنو باشه چی نزیکن لبرمهنان اگر بگرینو با سالی پر لیلولی پر لیلان خودی زنابی سروچ حکومتی هریم کردستان بردی بناغی به بازار کردینی گنمیزو تیاران دندره خوشحالین استاد بینین برهمی او کارگه و برهمی او پروژه لسر ارزی واقع رژی زوری لی انزام دراو و داخل داخلیت خدمت جوتیاران باور گرفتی نیگنم لهمان کاتیج دا کارگر کانیشان لقوناقی کوتاین که دتوانی بلین دا لمان جدی اوصال بر هم کانی آردو بر هم کانی گنم که کمالک خویل کمالک بر هم دبینی تو که آردو سوارو آوانی که هاولاتیم پیوستیانه داخلیت بازار کانی هریم کردستان. زمان عرف سپاس که لگل ما بوی گلبخ پروژه کن گرنگن و پروژه نشی تاو کوست انجام دراون سکت زور لسکتر کنی هم بوشن دوتا ایچ یک لیو پروژه گشتیاری هپیستیه که لما وی دا تو داد از بجه بجه کنی دکری ایچ یک لیو پروژه گرنگ کن لسراستی روژه لاتی نورست زور باشه هاو کارم لناس علی سپاس لا هولی رو لگلم بوی